ڕاژانم خەڵکی کەلارم و 19 ساڵم ماوەی ساڵێکم لەم کۆفی بچووکەیە ئیشەکەم لە کەلیمات کۆفی یەکەم کچم لە کەلارەکە ئیشی کۆفی بکەم ڕاستە لەواچێ خەڵک لە دەرەوە قسە بکەنیان شتێک بەڵام بەهۆی ئەوەی کە ئیشەکەی خۆم زۆر خۆشەوێ زۆر تەرکیزم سەر ئیشەکەی خۆم لە بواری ماڵۆشمانەوە کە زۆر پشتگیری مەکەن وە کاک دیلان کە خاوەنی ئێرەیە پاڵپشتم بۆ و زۆر سوپاسێکم. ئەبینم خەڵکەکە بەرامبەرم ڕوویان خۆشەیە یان کە دێن سەردانی ئێراکەن ئێریان پێ خۆشەوەکو ئافرەتێک دێرە ئیشەکات و بۆ پەڕێ ڕێزەوە ڕێزم لێگرن ئەوە هەموو شتێکە بۆ من ژانازیەکی زۆر زۆر گەورەیە کە من لێرە لە کەلارە ئیش بکەم و ئیشی کۆفیش کە ڕەنگە هەنێک لە خەڵک نقطەی لێ بگرینیان چاوی کۆمەلگا لەسرم بێ لەگەڵ خاوەنی ئێرەیە پێکەوە حەزمان کردو شوێنی تردا بنین کچی تر بخەینە سەریش ئەمە منوەکو ڕێچکە شکێنێک بم بۆ ئەوان ئەرەوەڵا ئەوە عەفومانکە ئێمە پێشووتر کۆفیەکەمان لە شوێنێکی ترا بووە لەسەر ڕێگەی هاتوچەی خەڵک بووە وە زیاتر خێزان ڕووی تێکردوین بەڵام ئێستا کە شارەوانی بەجددی بوونەتە ئاسەنگ لە بەردەم ئەو ئیشانەی کە ئێمە ئەمانەوێ بیکەین لە کەلارە و ئەمانوێ شارەکە زیاتر جوانترکەین سەفەری بێ دوو ساتێکە قوربە لە سەرەتایە لەبەر ئەوە لە ڕێگەی هاتوچۆی خەڵکە لەسەر ڕێگەی هاتوچۆی خەڵکە دامان نەبوو زیاتر خێزان ڕووی تێکردین بەڕاستی بەڵام ئێستا کە گاسومانتەوە نزیک بەنزینخانەکە زیاتر گەنج ڕۆمانتیەکە ئێمە لە بنەڕەتا هەوڵمانداوە ئافرەتانی گەنج کچانی گەنج سەردانی کۆفیەکەمان بکەن و حەزمان کردووە من وەکو خۆم کە وەستام و لێرە ئیش ئەەکەم حەزەکەم زیاتر ئافرەت ڕۆمانتێ بکە چونکە لێرەیە ئەیبینین لە شارەکەی منە لەم شارە بچووکەی منە ئەیبینین شوێنێک نییە ئافرەت ئیشی لێ بکات و کچی گەنج ڕووی تێ بکات و ئاسوودە بێت لەو شوێنەکە دانیشتووە بەجددی ئەمە شتێکە کە ئەکرێت لە هەموو شارەکان هەیە بەڵام شارەکەی منیش قەچێکە بۆچی شتێکی وایەتیانە بێ یعنی بۆچی کچێکی گەنج نەتوانێت بێت دانیشە ئیسراحەت بێت بە ئیسراحەتی خۆی قاوەیەک بخواتەوە لەگەڵ هاوڕێکەیە. بۆ پەڕی دڵخۆشیەوە خزمەتیانم کردووە بۆ زۆر سوپاسیان کردوم زۆر دەستخۆشیان لێ کردوم زۆر پیان خۆش بووە کە کچێ قاوەی کوپێک قاوەی پێشکەش کردوون ڕێگەیە بن ئەو خەون و خولیانی کە هەیەە بەرەو پێشەوە بن پاڵپشتیان بن پشتیوانیان بن دڵنیا بن ئافرەت لە ڕووی فکری و بیرکردنەوە ژیانی زۆر ڕەنگە و ڕەنگەواتە بیرکردنەوەی ئافرەت زۆر ڕەنگە و ڕەنگە کە بینێ خێزانەکەی لە پشتێتی کە بینێ هاوڕێکی لە پشتێتی کە بینێ چواردەورەکەی کۆمەلگاکەی ئەویان پێ قبوڵە ئەمە زیاتر واکە هەوڵ بە زیاتر پرە بەتوانەکانی بدا و پێم باشە و لێرەوە زۆر داوا لە خێزانەکانەکەم داوا لە کۆمەلگاکی خۆمەکەم بەجددی کۆمەلگای کوردی تاوکو ئێستا ئاوا پاڵپشتی ئافرەت نەبووە کە بتوانێت خەونەکان و خولیاکانی خۆی بەدی بهێنێ.